من قەناعەتم وایە بەم بەختیار با باسی خۆم کەم بە بە ئاسان دەستکەوتنی شتەکان زۆر قورسە زۆر قورسە دوای ژیان چێژی لێ وەرناگرێ یعنی ئەو ئافراتی بە ئاسانی دەستکەوتوو وەڵای من وەڵای نەبێ مبالغە گەر عەمەلی کچەکان شەڕ نەکەم ئەڵێم زوو ئۆکەی بۆ کوڕ مەکەن ئەڵێم لای خۆت ئۆکەی بۆ مەکە بڵێ من باوک و دایکم هەیە با با بێمنەت نەبێ لە دایک و باوکت لە جاهاتووشا نامەرد نەبێ بەرامبەر بە دایک و باوکت جوان. من کەیسی وام هەیە ئەڵێ کاک تۆر خۆی چاک ئەزانێ وەختی خۆشی بۆ ئۆکەی کردنی زەواجمان وتم بڕیاری ئەخیر لای باوکمە بۆیە سوکایەتی و قسەی بەرز و نزم بەرامبەر بە باوکم خۆی چاک ئەزانێ من لە ئۆکەی بۆ زەواجمانە ئۆکەیم بۆ نەکرد بۆیە ئێستاش بە ئۆکەیەکی باوکم ئامادەم جیابمەوە لێی بۆیە وریا بێت سنوری سنور نەبەزێنێ سنوری ماڵ و خانوەتە سەیرم کرد زاوا ئاوا سەیرەکا هەستم کرد قسەکە گەشتە دڵی بەڵێ بۆیە ئەوە خاڵێکی زۆر گرنگ و موهیمە چێژ بەڕاستی ئێمەیە کە کرێکاری و هیلاکیمان بینی وەڵا چێژ پارە وەرەگرین من لە بیرمە ئەگەر بێتام نەبێ زۆر جار باسمان کردو بەس ئەم بەرنامانە مەجبوری جار وایە چی بکەی ژیانی خۆمانە بەڵێ. من سەیارەی یەکەمم کڕیم بە 21 وەرەقە سێ وەرەقە قەرزار بووم باش. ئێستا تەبعەن چێژ لەو سەیارەی وەرەگرم کە بای چەند دەفتەر دۆلارێک. بە تەئکید. ئەو سەیارەیە هەفتە نا هەفتە ئیتر تەقریبەن هەفتەیەک لای فیتەر نەبوایە زۆریان ناعەجیب بوو جەماعەت عایلە و خانوادەکەم یانی وایان لێ هاتبوو ماڵەوە ئەزانن ئەیان شوێن دوور مەڕوا لە سلێمانی تا تاسوجە ئەچوم ئیستش دەبیرمە بۆ بۆ مناسەبەیەک تۆزێ چوم تا چەمچەماڵ و سەنگاو زوو زوو تەلەفۆنیان ئەکرد ئەرێ وەزع باشە ئەرێ وەڵا وەزع باشە الحمدلله وەزع باش مەبەستم ئێ تەبعەن چێژ وەرەگری ئەمە بۆ مناڵ وایە بۆ خێزان وایە بۆیە ئەم چی ئەگەینێتە مت ڕەنگە بەڕێزێک بڵێ تێنەگەشتم مناڵ با ڕەزالەت ببینێ کچ و کوڕ با تۆزێ نەهامەتی و بێتاقەتی ببینێ با تۆزێ گیرفان بەتاڵی ببینێت من ئەڵێم مناڵ با فێر نەکەین بەردەوام 50 و سەتی پێ بێ یانی دکتۆر کچ زۆر هەیە جاریش مەسەلەن داک و بابەکان دەڵێن بە خۆمان ئەو شتەمان نەدیتیە ئا با با لە ئەم بۆ نەیبینێت منداڵەکەی ئۆ ئەوە داخی لە دڵ منایە وەڵڵا ئافرەت هەیە بۆ پەیمانگاکە مناڵی هێناوە ئەڵێ کاک تۆر ئەمە باوکی عەمەلی شەڕ کرد وتوێتی ژنەکە من نەخێرم زۆر بۆ کرا ئەمە ئەبێ نەخێری بۆ نەکرێ دە وەرە سەر ئەم قوتبە دینە وەرە ببێتە توشتەوە بە چی بەڵایەک قوڕ بەسەر ئەو ژنەی توشی ئەم کوڕە بێ.